پارێزگای هەڵەبجە هەر سێ لایەنی بزوتنەوەی گۆڕان و یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی کۆبوونەوە و پرسی هەڵبژاردنی پەڕلەمانی کوردستانیان تاوتوێ کرد لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانیدا ئەو سێ لایەنە ڕایانگەیاند خاوەنی زۆرترین دەنگن لە پارێزگای هەڵەبجە و لە کۆبوونەوەی نێوانیاندا و میکانیزمیان تاوتوێ کردووە کە ڕێگربن لە ئەنجامدانی ساختەکاری و گۆڕینی ڕادەی خەڵک سێ لایەنەکە ئاماژەیان بەوەش کرد چەندین لیژنە لە نێوانیاندا پێک دێ ئەوەش بە ئامانجی ڕێگریکردن لە ئەنجامدانی ساختەکاری و هەماهەنگی و کاری هاوباش لە نێوانیاندا بەڕاستی ئێمە دوانزەی پێنج ئەو تەزویرە بێمانا و زۆر ساختەکاریە گەورە کە لە دوانزەی پێنج کراوای لێ کردین ئەم سێ لایەنە بیر لەوە بکەینەوە کە بێ ڕێگری لە تەزویر بکرێت چونکە ئەوەی کە کێشەیە لە وڵاتی ئێمە ئیمڕۆ مەسەلەی ساختەکاری و تەزویر و گەندەڵی و ئەوانەیە ئەم سێ لایەنەش خۆمان ئێمە سەرمان نەکردووە بە یەکە یان جۆرە لە ئیتفاقمان نەکردووە بۆ ئەوەی خۆمان تەزویر بکەین ئێمە ئەمانەوە ڕێگری لە تەزویر بکەین ئەمانەوە خەڵک دەنگی حەقی خۆی وەرگێ دیارە پێویستی بەوە هەبووە ئێمە کۆب بین و دیارە ئێمە تەنسیقمان هەبوو بۆ جارەکانی تریش بەڵام ئەم جاریان تەنسیقەکەمان ورترە بۆ ئەوەی پارێزگاری لە دەنگەکانی خەڵکین چونکە ئەوان بەو هەڵبژاردنی دوانزەی پێنج یعنی نامەیەکیان بە هەموو خەڵکداوە کە خەڵکیان ناومێت کردووە لەوەی کە بڕا بۆ سەر سنۆکانی دەنگدان بۆیە پێویستە خەڵک ئاشت پێن لەگەڵ سنۆکانی دەنگدان خەڵک وایەکن بڕات سەر سنۆکانی دەنگدان چونکە خەڵک کە ناڕوە یانی شەڕ لەگەڵ خۆی ئاکات ئەوێ ماڵی خۆی وێران کات بۆ ئەوەی تەزویرچی و ئەوانەی کە گەندەڵ وانن بەردەوامی بە ژیانی ئەوان بن بۆیە پێویستە هەموو خەڵک من لێرەوە داوایان لێ کەم هەموو خەڵک بڕە سەر سنۆکانی دەنگدان شەر نیە دەنگ بە ئێمە با یان بە هەج لەم لایەنانە بڕە بەشداری لەو پرۆسەکە بۆی تەزویر و ساختەکاری و وانەتیان نەکرد.